عەبدولمەلیکی کوڕی مەڕوان کۆتری پێ بوو، یاری پێ دانێ لە پاڵیا بوو لە عالیمە خۆفرۆش و دین فرۆشەکان، هەر لە خۆیەوە حەدیسێکی بۆ دروست کرد، وتی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی هەر کەسێ یاری بە کۆتر بکا مڕوئەتی زیا ئەکا، پیاوەتی زیا ئەکا. جا عەبدولمەلیکی کوڕی مەڕوان خۆی عالیم بوو، وتی سوێن بە ئەڵڵا درۆ ئەکەی شتی وای نەوتووە. کۆترەکەی سەربڕی بە دیاریەوە، وتی بڕۆن سجنی کەن و جەڵدیشی کەن. حەدیسی بۆ رسول اللە دروست کرد. هەیە ئاوا نا ئەم کابرایە بە قورئان و سوننەتیش حوکم ئەکا، بەس تۆ بۆچی ماستاوی بۆ ئەکەی؟ بۆ بە زۆر ئەتەوێ بیکەی بە تاغوت؟ بۆچی؟ لێی گەڕێ با عەبدێکی ئاسایی لای ئەمیر و کاربەدەستەکان. ئایا لە شەرعا چ حوکمێکی هەیە؟ طبعا ئەمیر و کاربەدەستەکان وەکو باسمان کرد خۆیان ئەبن بە دوو بەشەوە. بەشێکیان ئەوانەن کە بە قورئان و سوننەت حوکم ئەکەن و بە پێی شەریعەت هاتوونەتە سەر دەسەڵات. بەشێکیشیان ئەوانەن کە بە قورئان و سوننەت حوکمێ ناکەن و بە جەبری بەسەردا سەپێنراون. وتمان ئەمەیان موتڵەقەن ئەبێ لێی بەری بی، دوورکەویتەوە لێی بە هەموو شێوەیە، چونکە هەموو نزیکبوونەوەیە لێی فیتنەیە بۆ دین و بۆ دنیاشێ. وە وتمان بەشێکی تریان کە بە قورئان و سوننەت حوکمەکەن و بە پێی شەرع هاتوونەتە سەر دەسەڵات، ئەمانە ئەحکامی تایبەت بە خۆیانیان هەیە بۆ چوونە لایان و بۆ نەچوونە لایان. طبعا ئەمانە چەند حاڵەتێک هەیە بۆ نزیکبوونەوە لێیان. حاڵەتی یەکەمیان علەما پێ فەرموون دخولی واجب یاخود دخولی مەندوب، لای هەندێک لە زانایان واجبە، لای هەندێکی مەندوبە، کە ئەویش بریتیە لە دخولی نصح، واتە بڕۆی بۆ لایان نەسیحەتیان کەی ئەگەر بێت و هەڵیان هەبێ یاخود کەم و کوڕیان هەبێ. و ئەو دخولەش بۆ هەموو کەسێ نییە، ئەو چوونە لایە بۆ هەموو کەسێک نییە، بەڵکو بۆ کەسانەیە کە گوێیان لێگیرێ، ترەگەر لە عولەمان یاخود ئەگەر لە کەسانێکن کە دەمسپین و ڕەئیس عەشیرەتن و وەزیرن و ڕاوێژکارن و سەرکردایەتیان بەدەسەوە لەناو کۆمەڵگایە، ئەمانە واجبە لەسەریان کاتێک کە ئەبینن کاربەدەستێک، ئەمیرێک، هەڵەیەکی لێ وەشێتەوە بچن بۆ لای نەسیحەتی کەن. و ئەمانە بە هیچ شێوەیەک دروست نییە لەناو خەڵکا باسیان کەن و قسەیان پێ بڵێن، ئیلا ئەبێ بچن بۆ لای خۆیان. ڕاستەوخۆ لەگەڵیان دانیشن قسەیان لەگەڵا بکەن، کە هاتیشنە دەرەوە لەلایان بۆیان نییە بە هیچ شێوەیە لەناو خەڵکا باسی کەن کە چوون بۆلایان چیان وتووە و چیان نەوتووە. کۆمەڵێک لە تابعیەکان ئەچن بۆ لای ئوسامەی کوڕی زەیدی کوڕی حارثە، ئەڵێن ئەی ئوسامە تۆ دایما لە مەجلیسی شوڕای ئیمامی عوثمانای، بۆ لەسەر فڵانە شت و فیسارە شت قسەی لەگەڵا ناکەی؟ ئەفەرمێ چووم قسەشم لەگەڵ کردووە، باسی ئەو بابەتانەشمان کردووە و تاوتوێشمان کردووە کە چی بکا و چی نەکا. بەس ئەفەرمێ چ پێویستەکا من بێم لەناو ئێوەیا باسی کەم و چ پێویستەکا من لەناو خەڵکا بڵێم ئەو هەڵانەی هەیە. بۆیە نەسیحەتی ئەوانەکا ئەفەرمێ ئەو شتانەی کە ئێوە بە هەڵە ئەیبینن ئەگەر بڕۆن لە نزیکەوە قسە لەگەڵ خۆی بکەن بۆتان دەرەکەوێ ئێوە هەڵەن، ئەو هەڵە نییە. بۆیە نە قسەی لەسەر بکەن نە باسیشی بکەن. کەواتە ئێستا لێرە ئوسامەی کوڕی زەید زۆر شتی تاوتوێ کردووە لەگەڵ ئیمامی عوسمان لەسەر زۆر بابەت کە لە دەرەوە ڕەخنەی لەسەر هەبووە یاخود لە دەرەوە گلەیی لێ هەبووە، بەڵام پێویستیشی بەوە نەکردووە بێتەوە ناو دەرەوە باسی کا و خۆی کا بە ئاڵێ فسفس پاڵەوان و بڵێ من وام کرد و وا ڕۆشتم و وام وت و وام وت. پێویست بەوانە ناکە، چونکە ئەمە بابەتێکە عیبادەت، عیبادەتیش بۆ بکرێ بە ڕیایی، بۆ بڕۆی لە ناو خەڵکا باسی کەی. بۆیە رسول الله صلی الله عليه وسلم فەرمی الدین نصیحە. دین چییە؟ ئامۆژگاری. ئامۆژگاری چییە؟ پێش هەموو شتێ ئامۆژگاری بریتییە لەوەی کە ئێمە خۆمان لە ناو خۆمانە وەکو مسوڵمان بە گەورە و بچووکمانەوە و بە دەسەڵاتدار و بێدەسەڵاتمانەوە، بە ژن و پیاومانەوە و بە زانا و نەزانمانەوە قبوڵی کەین کەموکوڕییەکانی یەکتری پڕکەینەوە. جا رسول الله صلی الله علیه و سلم دین ئەوەیە کە مسلمانان چی بکەن بۆ یەکتری؟ پڕکەرەوەی کەموکوڕییەکانی یەکتری بن. ئەوە دین. من فریای تۆ بکەوم لە دین و دنیاتا نوقسانیەک هەبێ پڕەکەمەوە تۆ عەینەن شت ئەمی کە عەینەن شت ئەوی کە عەینەن شت بۆ یەکتری هەمووی وایە حەتا لە بەینی باوک و دایک و مناڵەکانیشیانا هەرەوەیە نەک لە بەینی دەسەڵاتدار و ڕەعیەتا یان لە بەینی مسوڵمان و مسوڵمانە ئەوەیە هەمووی ئیتر دینیش هەمووی ئەوەیە بەچیش ئەم نەسیحەت و ئامۆژگاریە ئەکەیت و پڕیەکەیتەوە بە عەقڵی خۆت بە عەقڵی من بە هەوا و ئارەزووی ئەو بە هەوا و ئارەزووی ئەو نەخێر. للە ولکتابه ولرسوله ولائمە المسلمین بە قورئان بە سوننەت بە قسەی ئیمامەکانی ئیسلام ئەبەمە نەک بە حەز و ئارەزوی خۆت و هەوا و ئارەزوی خۆت بەمە پڕ ناکرێتەوە کەم و کوڕی چونکە لەوانەیە ئەسڵەن تۆ غەڵەت بی ئەگەر بە هەوا و ئارەزوو بێ بەس ئەگەر بە دەقی قورئان و حەدیث پێی بڵێی بە ئیجماعی سەحابە پێی بڵێیت و تابعین و تابعی تابعین حەتمەن غەڵەت نییە حەتمەن ئەوەی تۆ ڕاستە ئەو غەڵەت. باشە بۆیە ئەمەیە نەسیحەتەکە کە ئێمە ئاوا کەم و کوڕیەکانی یەکتر پڕکەینەوە بەم سێ سەرچاوەی دینەکەمان قورئان و حەدیث و ئیجماع. ئەنجا کێ ئەتوانێ بیکە؟ ئەئیمەی مسوڵمانانیش ئەتوانن بیکەن، عامەی مسوڵمانانیش ئەتوانن بیکەن. ئەئیمەی مسوڵمانان دوو بەشن، یاخود ئەئیمەی دنیان یاخود ئەئیمەی دین. ئەئیمەی دنیا ئەوانەن کە کار بەدەستن، ئەوانە ئەتوانن نەسیحەتی ڕەعیەت بکەن، ئامۆژگاریان بکەن، کەم و کوڕەکانیان پڕکەنەوە. و ئەئیمەی دینیش عولەما و زاناکان ئەتوانن نەسیحەتی خەڵکی بکەن و کەم و کوڕەکانیان پڕکەنەوە و ئەتوانن نەسیحەتی ئەئیمەکانی دنیاش بکەن، وەکو چۆن ئێستا باسمان کرد. و دوا ئەویش عامەی موسڵمانان، عامەی موسڵمانان ئەتوانن لەناو خۆیاندا نەسیحەتی یەکتری بکەن و ئەگەر شتانێک هەبوو درکیان پێکرد بیگەیەنن بە عولەما، بیگەیەنن بە ئومەرا و کەم و کوڕی یەکتر پڕ کەنەوە. ئەمە نەسیحەت، ئەمە دینە. بۆیە ئەمیر بێ یاخود ڕەعیەت بێ پێویستی بە نەسیحەت هەیە. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی اللە لێ بێ فەرموو رحم اللە امرأ أدرك عیوبنا فأهداها إلینا، ڕەحمەتی اللە جل جلاله لەو کەسەی کە عەیبەکانمان ئەبینێ بەپێی قورئان و حەدیث و ئیجماع و پێمان ئەڵێ بە دیاری پێمان ئەڵێ یەعنی پێوتنی عەیبەکەی بەچی تەماشا کرد بە دیاری بۆ شێوەیە بۆیە ئەمە هەر هەبووە یەعنی کاربەدەست تەبیعی بووە خەڵک بچێتە لای نەسیحەتی خەیری بکە ئیتر عالیم بێ ڕاوێژکار بێ یاخود دەم سپیەکی عەشیرەتێ بێ یاخود هەر شتێکی تر بێ. بگرە عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ بۆ جەنگی قادسیە چوو هەموو سەرۆک هۆزەکانی کۆ کردەوە. خۆ من عالمن نەیجا هەر سەرۆک هۆزن دەم سپین ڕەئیس عەشیرەتن. تێوە ئەڵێن چی بڕۆین بۆ عێراق جیهاد بکەین یارمەتی موثەننای کوڕی حاریثە بەین بۆ ئازادکردنی عێراق و مەملەکەتی ژێر دەسەڵاتی فارس. پێویستی بە چی ئەوان بوو؟ ڕاوێژی ئەوان. ڕاوێژی ئەوان چییە؟ نصیحەت. ئەمە شتێکی زۆر تەبیعیە. بۆیە الله سبحانه وتعالى لە قورئانا فەرمێتی أطيعوا الله وأطيعوا الرسول وأولو الأمر منكم. ئیتاعی الله بکەن، ئیتاعی رسول الله بکەن و یکێش کار بە دەستەکانتان. دوای فەرمێ چی؟ فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. فەرمی ئەگەر ڕاجیاییتان بوو لە شتێکە، ئەگەر ناکۆک بوون لە شتێکە، ئێوە چی بکەن؟ بیگێڕنەوە بۆ اللە و ڕەسولەکەی، یەعنی بۆ کیتاب و سوننەت. خەیر لەوایە لە گەڕانەوە بۆ کیتاب و سوننەتە. خەیر لەوایە نییە هەر کەسەو بڵێ من قەدەوەم قبوڵ نییە، من ناگەڕێمەوە، من سوورە بم لەسەر ڕای خۆم، هیچ خێرێکی تیا نییە. خێر گەڕانەوەیە بۆ قورئان و سوننەت. و سەرەنجامی باشیش هەر ئەوەیە، ذلک خیر و احسن تأویلا، یعنی احسن مآلا، یعنی سەرەنجامی باش هەر ئەوەیە کە بەروبوومی هەیە بۆ خۆت و بۆ میللەت و بۆ وڵات و بۆ هەموو شتێک. جا لێرە کە ئەفەرمێ وان تنازعتم فی شیء مەبەستی کێیە؟ مەبەستی ئەوەیە موسڵمان لەگەڵ موسڵمان، مەبەستی ئەوەیە ڕەعیە لەگەڵ حاکم، زانا لەگەڵ حاکم، زانا لەگەڵ زانا، حاکم لەگەڵ حاکم. هەمووی ئەبێ بگەڕێتەوە بۆچی؟ بۆ قورئان و سوننەت. یعنی ئەبێ هێزێک هەبێ، دەسەڵاتێک هەبێ لەسەر هەموویانەوە، هەموویان پابەند بن پێوەی، بە ڕاعی و ڕەعیەوە هەموویان پابەند بن پێوەی. ئەو هێزەش ئەبێ هێزێک بێ کە هیچ هێزێکی تر پیایان نەگاتەوە، هیچ دەسەڵاتێکی تر پیایان نەگاتەوە. ئەویشی کێ؟ اللە سبحانه وتعالی. کەواتە ئەگەڕێنەوە بۆ اللە و ڕەسولەکەی لە هەموو بابەتەکان. ئەمە هەر بووە. بۆیە ئەم نەسیحەتە عولەما فەرموون واجبە. هەندێکیان ئەڵێن سوننەتە بەس ڕای ئەوانە ڕاجیحە کە ئەڵێن واجبە. کە تۆ نزیک بووی لە کار بە دەستەکەوە واجبە لەسەرێ فەرمانی بە چاکە پێ بکەی و قەدەغەی خراپەی لێ بکەی. ڕاوێژکارێکی باش بی. ئەگەریش ویستت بچی بۆ لای وەکو زانایەک ڕێز و احترامە هەبوو گوێی لێگرتی دیسانە بێ هەر بۆ چی باشە ئەمە واجبە. جۆری دووەم عولەما فەرموون بریتیە لە مباح یعنی ڕێو پێدراوە بچی بۆ لای ئەویش لەو حاڵەتانەیە کە پێداویستیەکی خۆتێ هەیە دینیە یا دنیاییە ئەتوانی بڕۆی بۆ لای بڵێی ئەو شتە حەقی خۆمە پێم بن ئەو عەرزە حەقی خۆمە پێم بن ئەو ماڵە حەقی خۆمە بمەنەوە ئەو کەسابەتە حەقی خۆمە با بیکەم ئەمە نەتوانم مباحە چونکە هەرچی حەقێکی خۆ داواکەی وەریەگریتەوە لەو شەخسە بۆیە ئەوە ڕێت پێدراوە کەس گلەیت لێ ناکە بەڵام ئەمەش بەقەدەر پێداویستیەکەتە یەعنی نەک دوا ئەوەی کە پێی دای بتکڕێ و دایمە لای خۆی بیت و ئیشی پێ بکە نا پێداویستیەکەت وەرگرتەوە بەبێ هیچ مقابلێ دوور کەویتەوە لێی و تەواو. ئەمە گەر خۆشی بچی بۆ لای هەرچەنە عولەما ئەڵێن نەشچی باشترە بەس گەر بچی ڕێو پێدراوە. جۆرێکی تر لە چوونە لایان بریتیە لە چوونە لای محەڕەم حەرامە بچیتە لایان بە هیچ شێوەیە دروست نییە. وەک ئەوەی بڕۆی بۆ لایان ماستاویان بۆ بکەی، هەڵەکانیان بکەی بە ڕاست. ئەڵێ عەبدولمەلیکی کوڕی مەڕوان کۆتری پێ بوو یاری پێ ئەکرد. دانەیە لە پاڵیا بوو لە عالیمە خۆفرۆش و دین فرۆشەکان، هەر لە خۆیەوە حەدیسێکی بۆ دروست کرد. وتی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی هەر کەسێ یاری بە کۆتر بکا مڕوئەتی زیا ئەکا، پیاوەتی زیا ئەکا. جا عەبدولمەلیکی کوڕی مەڕوان خۆی عالیم بوو. وتی سوێند بە ئەڵڵا درۆ ئەکەی شتی وای نەوتووە. کۆترەکەی سەر بڕی بە دیاریەوە وتی بڕۆن سجنی کەن و جەڵدیشی کەن. حەدیسی بۆ رسول اللە دروست کرد. هەیە ئاوا. قەینا ئەم کابرایە بە قورئان و سوننەتیش حوکم ئەکا. بەس تۆ بۆچی ماستاوی بۆ ئەکەی؟ بۆ بە زۆر ئەتەوێ بیکەی بە تاغوت؟ بۆچی؟ لێی گەڕێ با عەبدێکی ئاسایی بێ. جا هەم چوونە لایەنە ئەمە محەڕەمە، حەرامە. یا بچی بۆ لای بۆ واستە بۆ خۆت و بۆ کەس و کارت و بۆ شتانە ئەمە حەرامە. ئەڵێ مواجەیەکیم بۆ وەرگرە و بمبە بۆ لای و دوای ڕوا بۆ لای و مواجەکەی بۆ وەرەگرێ و سەیرەکەی هەر داوای شت بۆ خۆیەکە. لەوانەیە ئەو کەسەی کە ئەیبا بۆ لای وابزانێ داوای شت بۆ میللەت و ئوممەت ئەکا بەس وا نییە هەر بۆ خۆی و کوڕی و ژنی و کچی و خۆی و تەواو. ئەمە حەرامە بچی بۆ لایان بۆی لە دنیایان وەرگری. یاخود بڕۆی بۆ لایان ئەگەر لە ظولمێکا زوڵم بکەن تۆ پشتگیریان بکەی تۆش وەکو ئەوان زاڵمی. یاخود بڕۆی بۆ لایان بۆ ئەوەی دەسەڵاتە هەبێ و خەڵک سڵێ لێ بکاتەوە بڵێن لەوە نزیکە ئاوا لێو بترسێ. یاخود بڕۆی بۆ لایان بۆ ئەوەی بی بە پاشکۆیان تر دایمە لەگەڵ یانابی و بۆ هەر شوێنێ ڕۆشتن دەرکەوی لە پشتیانە و زوو سەرتات کێشکەی منیش دەرخەن ئاوا بۆ ناوبانگ و بۆ شتانە بۆ شۆرەت و بۆ ئەوانە ئەمە حەرامە بە هەموو شێوەیە. جۆرێکی ترمان هەیە عولەما پێڵێن ئیضطراری بە ناچاری ڕۆی بۆ لای زەخت لەسەر لەوانەیە کۆمەڵێک لە بەردەستی ئەو دەسەڵاتەکەی کە هەیانە ئیستیغلالیان کردبێ عەزێتی خەڵک بن خەڵکیش هەمووی یاڵە کاکە بەشکم قسەیەکیان لەگەڵا کە لەم حاڵەتەیا تۆ ناچاری بڕۆی. بۆیە ئەو خەڵکە لە ژێر ئەو زوڵمە دەرکەی، لە ژێر ئەو ناڕەحەتیە دەرکەی. یاخود زوڵمێکە لێکراوە لە خۆت ئەتەوێ بەرزی کەیتەوە لای بەری، ڕەفعی کەی. لەم حاڵەتەیا دروستە بڕۆی بۆ لای ئەی خەلیفە، ئەی دەسەڵاتدار، ئەی کەسی ئەوە، ئەوە ئاوا و ئاوا و ئاوام پێکەن و ئاوا و ئاوام لێکەن و ماڵیان ئاوا خواردووم و حەقیان ئاوا لێ سەندووم، داوای حەقەکەی خۆم ئەکەم. ئەوە ڕووی داوە بە درێژایی مێژوو. ئەمە اضطراری ئەمەش دروستە. جۆرێکی کەشمان هەیە حاڵەتی ئیکراه، ئەمە کۆتا جۆرە. حاڵەتی ئیکراه بە زۆرەوە بەنە بەردەم، هیچ دەسەڵاتێکە نییە ئەو گرن و بەن چیەکە. یعنی ئیمامی ئەحمەد، محەممەدی کوڕی نوح، یەحیای کوڕی مەعین، عەلی کوڕی مەدینی لە بەغاوە گرتیان و هەمویان بەستنەوە و بردیان بۆ تەڕەسوس بۆی لای مەئمون داوای کردبوون. بەس ئەوە بوو ئەو مرد لە ڕێگە ئەمانیان گەڕانەوە و جاری تر وافق متەوەکل داوایان کرد ئەبرایە بەردەم ئیمام ئەحمەد ئەوە بەدەست خۆی نییە ئەمە ئیکراه هیچ تاوانبار نییە لەم حاڵەتەیە حتا ئەگەر بێت و لە هەندێ شتیشا پاشەکشە بکات تەنەزول کات چونکە مکریهە ئەتوانێ وەکو عەمماری کوڕی یاسیر بۆ شێوەی کە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی ان عادوا فعد ئەمە حاڵەتەکانی چوونە لای دەسەڵاتدارە. دەسەڵاتدارێکی چی؟ موسڵمان. واضحە؟ وتمان دەسەڵاتدارە کافرەکە بە هەموو شێوەیە لێی بەری بی.